خۆی لە پێشدا دەمە هەر بە و مناسبەتەوە پیرۆزبایی لە خوێندکاران و مامۆستایان و تەواوی کۆمەڵانی خەڵکی کوردستانیش بکەم بە بۆنێ ئەوەی کە ساڵی تازەی خوێندن دەست پێ دەکات. هەموو لە یەکمانەوە ڕاستی زان چەند ساڵێک کە خوێندن تووشی جیروگازی زۆر بووە بەهۆی کۆڤید 19 و کۆمەڵێک کێشەی ترەوە. بەڵام ئەم ساڵ لە کاتیشی باشە دەست پێ دەکات. مێ دەکەم ساڵێکی کامل و پرزانست و معرفەت و پەروەردە بێ بۆ قوتابیان و خوێندکاران. دیارە خۆی پرۆسەی پەروەردە لە وڵاتی ئێمە پرۆسێکی برێن پانوبەرینە بەڕاستییان ژمارێکی زۆر مامۆستا و خوێندکار و ئیتربالەخانە و ئەوانە لە خۆ دەگرێت. بەپی ئامارەکان یانی بەپی ئامارەکان نزیکەی 6700 ناوەندی خوێندن لە هەرێمی کوردستان هەیە لە باخسەی ساوانەوە تا دەگاتە ئامادەیەکان و پەیمانگەکانی سەر بە وەزارەتی پەروەردە. لە خوێندنی باڵاش بەخۆی نزیکەی 31 زانکۆ هەیە، 15 حکومی و 16 ئەهلیە و چەند پەیمانگایەکیش هەیە، ئەویش سەر بە وەزارەتی خوێندنی باڵایە. تێکرای قوتابیان لە دەوروبەری 1,700,000 تەڵەبەمان دەبێت، یانی ئێستا حالیان خۆتان زان هەرێمی کوردستان نزیکەی 6 ملیۆن کەس دەبێت. دەتوانم بڵێم یەک لە سەر سێی خەڵکی کوردستان ئێستا قوتابین لە قۆناغە زۆرە زۆرەکانی خوێندندا. میلاشی ناوەندەکانی خوێندن و تەمام مۆستایان هەر لە باخسەی ساوانە تا دەگاتە ئامادەیەکان و پەیمانگاکان نزیکەی بەم وانە بێژانە و نزیکەی 150,000 دەبێت، یانی ڕەنگ بێ نزیکەی 120,000 مامۆستا لە چوارچێوەی پرۆسەی پەروەردە دابن و زائیدەن وانە بێژانیش کە ئەوانیش ژمارەکەیان بەڕاستی کەم نییە. بەپی دوار ڕاگەیاندنەکانی وەزارەت نزیکەی 30,000 وانە بێش هەیە. ڕەنگ بێ ئەموا ژماری ئەمساڵ کەمتر بێتەوە بەهۆی ئەوەی کەوا لە نێو شارەکاندا هەندێک ڕێکار دەگردن بەر بۆ یەکسانکردنی میلاکۆ بابەتەنە، بەڵام پێم وایە ژمارەکە لەوە کەمتر هەر نابێت، یانی بەڕاستی بۆیە ئەمە کۆی ئەو ژمارانەیە، کۆی ئەو داتایانەیە کە لە چوارچەی وەزارەتی پەروەردە قوتابیان و خوێندکاران و مامۆستایان و ناوەندەکانی خوێندن.